دارک ترزور سپاس جناب سرکی پرلمان سپاس با همو پرلمان تار برزکان که بتبینی یا خود پرسیار و رخنا اوی پیویز بو بیلین باسیان کرد و منش اوی پیم بکره و پی یو شتانه نوسی و مولام تان ادم او انده کشی لوانه آرسته برز که کبات یان که گاوات کرابن بشه کشی اگر پیویز به که آمانش دو ترولامی بداتا جمن اول دادم توزه به کرتی بلان به پختی که ولامی یه وشته دا بی یک یک بخالکان دا بچمه ایو دارم پشتان دریش به چون که زور پسیارتان کردو منیش حول دادم ولامی همو هم دم و لسرطا باسی پتای کرونا کرا که لپای زوزستان لوانه لم ورزانه هم پتای خرابتر بید که حکومت چی کرد و چی دکات. جاری پیش هموشت که پیویست همو تاکی که هاولاتی هاولی خو پارزی بداد چون که ایست پتاکه بشریوه یک بلاو بوا توا که ریکارکانی وزارت تندرستی با کنترول کردنی ویروسا که لو حالات در چوا که ایمه بتوانین شوین قرانتینه بکین یعنیش بلاین کنترولی ویروسا که اکین با ریکارکانی حکومتو وزارت تندرستی وزارت نوخو لبروا باشترین شته و وکو تاک هر یک خوی بپارزه دستوانه ببستید و ماسک ببستید اما باشترین رگه بلام سبارت باوی که حکومت چی کردو اجگه لوی که لراپورتگه من آماجم پیدا چند برپاره من خرج کردو و بودا بین کردنی پیدا ویستیکانی رو بربونوی پتای ویروسی کرونا حزه که ما وشتم پی بلم که 370 دکتور تازه دامزراون و 500 کارمندی نویش دامزراون که شارزان لچونیتی روبروبونوی ام ویروسا. برادر یکی تر پرسیاری اوی کرد که زیادر لنو 1100 پروژه یان اوی نشتجه بون هن که چی بکره بشه که 80-60 چندی تواب و اگر امانش برای تواب کردن برواد ایمه لوزارت پلان دانان تیم یک من دانه بود که پیدا چونه و به همه او پروژه نداب کن که بزنن به شیوه ریجه ای اوانه زور یا نماوه لنوات و پینج دواتر نوات هشته و پینج هشته هفته و پینج هفته تا شست و پینج لسادشه او پروژه نه پیشتر رزماندیان لسر دراوه که تواه بکرین بشه یکیشان تواه کراون اوانی تریش به پی امکانیاتی بردست حول داده این با اوی باور رجکان دا بین خوارا و امو پروژکانی که پیویستن که حکومت پیویست تمویلیام که اوانا تواب کن و اوانا ایتریش که کرتی تایبت بر پرسه یان و بر هنر بر پرسه برانبر بجبجه کردن یان من لراپورتکه اماجم پیدا که سیاستی حکومت چونه با چونیتی معامله کردن لگلن بابتا بداخ و زور لیوی بر رسند پرسیار یان پرسار تان کرد که پیم وای ولامکی لراپورتکه ده هبو بلام لوانه دیارا زور منتبه نبون جویتان لی نبوه لوی که چی من باز کرد و اینا ولامی زور لو پرسیارانه که کردو تانه لراپورت که ده هبو دوخی آبوری هرم برای کوه ده چه دمه پرسیاری که زور گشتیه و بسراواتا و با دوخی آبوری لهمو جیهان ده با سعری نفت با پیوند یکانی ایمه لگل حکومتی عراق با پتای ویروسی کرونا زور لوشتانه هن بلام ایمه خوشبینین به وی که آبوری کردستان براو هنگاوی باشتر براو بلیم باشتر هنگاو دنید و اگر اما لگل حکومت عراق بتوانین هیچ نبید دابینی او شایسته دارانه که بو موچخوران حکومت وکو مافی دستوری ملتزمه و پابند جبه جیب کرد اگر اما من کرد او دهاتکانی تر که هیا اما لبوجانوی آبوری بکردنین و پیموه دتوانین زوریش سرکوتو بین لوا پروژه باشش من هوا لراپورتکش ده اما جم پیدا که اما راپورتی که تری تیرو تسل من هیا دوی پیشکشتان دکن که زور لو داتانا لراپورتک ده هنو ایو دتوانن دوی باوردی بیخوین نوا دروازه سنوریکان لهرم که با کودی گمرکی لره ماملایان لگل ده کری بلام لشوینکان تری عراق ماملایان لگل ناکری اما زور راسته اما لگل حکومت عراق لسرم بابتا با دریجه کسامان کردوا چوکه اما اوی توانیو مانا لهند خال سنوری لهند که تر باشتره بلام بشوی گشتی لکردستان لشوینکان تری عراق زور باشتره بشوی گشتی منالایم و راستش زور جار هیا که بازرگان ویستویتی بیت داخلی خالص نوری که هرین ببید لبر اوی ام اجراعات یاسانه که
خاله سنوریکان له حرم کوردستان دا انجام ده درین وای له بازرگان کردو بچه برتیل یان بشوی کیتل لگل کسی کی دستلادار یان کسی کی قوان نفوذ رب کی وی له خاله کی سنوری تروا او مواد بشوی کی ناسی داخل کا امه لگل حکومت عراق لسر ام خاله زوربه تیرو تسلیق سمان کردو وان بلین یوان دا وکاوانش خاله سنوریکان خو یان تنترکن هرچند د کودی گمرکی له همو عراق وکو یک کود تماشا دکریو ایم زیادتر پابند بوین لوی که اوان تا استا پابند نبون لبغدا که دلین هر کات نرخی نود برز دبیتی و یان داده بزیه و داوی دانستان دکن اما بحقیقت هیچ بنمایی که یاسایی نیه بو هم قصیه اما تنیا قصیه و دکریه چون که حکومتی عرم نک تنیا لم کابینه لکابینه کانی پیشوتریش آماده بوا که دانستان لگل حکومت عراق که بلام همیشه داکوکی لسر دابین کردن و داکوکی کردن لسر به دستینانی مافا دستوریکانی خلق یاریمی کردستانی کردوا من نامه بشمت زور تفاصیل اگینا زور زور شد هیده توانم بوتانی روم کما که حکومت عراق بداخوا و به هیچ شو و یک مافو شایست دارگان یاریمی کردستانی نداوا تا که استا گلی و لومه یاریمی کردستان که بلای ایوا آماده نبون دانستان کن لگلی ما با نمونه ای که زور زور بسیط تام پی بلایم لحمو دهاتی عراق لدهاتی نوتی عراق حکومت یاریمی کردستان خلق یاریمی کردستان تنیا 5 لساتی برکوتوا که دبوایا خلق یاریمی کردستان 17 لساتی کوی گشتی دهاتی عراقی برکوی به پی رژه دانشتوانی هریمی کردستان اما له هیچ کاتک له هیچ زمانک له هیچ کابینه بمشوی نه بو دواتر رژه کی اندا بزن دو بو 12.6 لسات که امش راست نه بو چونکه بشی کی زوری دهاتی عراقی بو خرجی سیادی دوا کراوا دابین کراوا که امش 45 لساتی دهاتی عراق بوا که واتا 55 لساتی باقی یعنی اوی که ما واتاوا بوا لما یا 12.6 لسات على اساس بهرین بدرین لمش بشی قرزکان یعنی لی ورگرتو تاوا بتایبتی همو ساله اوی تی بی آی یعنی هی بانککانی ترا بشی که لی استای تی بی آی بلان پیشتر هی قرزکانی بانککانی تری حکومت عراقیشی لکم کراوا تاوا که واتا به هیچ شویگ لی هیچ کاد دا حکومت یاریم خلق یاریم کردستان بشکی خوی لحکومت عراق ورنگردو تاوا تا که استا گلی و لومی لی ایمه بکری بلان بداخوا اوان داو اوان داکو کیو پشتگیری و پشتیوانی ل مافی خوانده کن بلام ایمه هرمی کردستان لجیتی اوی داکو کی ل مافکان خوام هم کن زیادتر خریکی ایشکاری اوی که چون گلی لیکتر بکن اگینا اوی زیادتر تاوان باره برانبر بدابین نکردنی شایست درکانی هرم خودی حکومتی عراق که دبوه پرلمانتارانی ایمه لبغدا و پرلمانی ایمه لحرمی کردستانیش زیادتر خمخور بید برانبر با مافو شایست درکانی خلق کردستان بوری نو دلن فروش روا با کمپانیه که نازانم من گویم له 8 میلیارد دلار بو شتیوان نیه من نازانم ام رقمه له کیو هاتوا شتیوان نیه بله؟ یک پوینت هاش ام بوری نو تا پیشتر که بریاری درست کردنی دراو لسر و خو بوری نو چیه؟ تکلیفه که دتوانی دابینی بکه که دتوانی پاره هی حکومتی هرم اما جاره لب کابینه نبوه که ام پرسیاره آرسته ایمم بکم لم کابینه نبود پیشتر کراوا بلام بو اوی بو تن رون بکریتا وا حکومت یارم پاری هبوایا بوری نو درست بکه خوی دی کرد بلام کنی بوا پنی بردو تا بر کرتی تایبت اینجا هم کرتی تایبت کرتی بیانی بیتن یا کرتی نو خوی بیت اوان دا کلفه درست کردنی بارگا که یا گرتو تا استو که امش بچون کراوا بچون گریبست کراوا پیویستا بحقیقت سیری گریبسته کام کم زنن بچه شوه کراوا و اوی شایسته خوان پروژه کن یعنی شوانه که وبرهنان یعنی کرد ولا درست کردنی بارگ نوتا که بگمان داوی گرانوی سرمایه خوی اندکن گرانوی امپاره به هیچ شوه او نبو نل خوشبونه لا نبخشینا اما مافی او کسی که وبرهنانی کرد و است داوی ودکا که پارکی باب گره تاوا استقرار سیاسی لسر حساب قرخکاری و داگیرکاری و نازانم چی و چی و نابیتن کمپانی هبو 800 میلیون دلار یبو او هیچی نده و به حکومت حقیقت ام بابتان بابت یاسایین ام من دعوا دکم اگر ای وشته که یاسایی تان هیا به نسره و بیدن به دیوان انجمنی وزیران بو اوی
دواتر بەڕێگە یاسایی و بەدوادا چوونی بۆ بکەین، بەڵام هەروا بە قسەکردنەوە ناکرێەوە. ئەوەی من بزانم ئێمە لە حکوومەت یارێن بڕیاری ئەوەمانداوە پێدا چوونەوە بە هەموو کۆنتراکتەکان بکرێەوە، بە هەموو ئەو بڕەپارەیەش بکرێکە بە خەڵکێک یان بە کۆمپانیەکان دەدرێن. و ئەگەر گوێتان لە راپۆرتەکەی منیش بووبێ، باسمان کردووە کە چۆن ئەوانەی خۆیان لە باش دزیوەتەوە یان ئەوانەی خۆیان لە قەرزەکان دزیوێنێتەوە، حکوومەتی یارم چ ڕێکارێک بگرێتە بەر بۆ گەڕاننەوەی ئەم بڕەپارەیە کە ملکی گشتیە و هی خەڵکی کوردستانە. برادێک باسی کرد کە چاکسازی بە حبری سەر وەرەق ناکرێت و ئەمە ئەوە ئەبێ سزای کەسەکان بدرێت. بەڕاستی چاکسازی پرۆسەیەک نییە، من دیسانیش دەڵێن پرۆسەیەک نییە بە شەوە ڕۆژێک کۆتایی بێت. ئێمە کە دەڵێن کەی دەست بە چاکسازی دەکەن، پێم وایە ئەمە دەستەواژەیەکی دروست نییە کە بڵێن کەی دەستی پێ دەکەن، چونکە دەستمان پێ کردووە. بڵێن کەی تەواو دەبێ، ئەمە شتێکی ترە، ئێستا تەواو نابێت، چونکە پرۆسەیەکە قەت تەواو نابێت. ئێمە هەرچی بکەین دەتوانین چاکسازی بکەین و دەتوانین باشتریشی بکەین. لەبەرەوە پرۆسەی چاکسازی دەستی پێکراوە، هەندێک شتیش کراوە. ئایا بەو خێراییە کە ئێمە دەمانەوێت نەخێر، هۆکارەکەشی چی بووە؟ ئەم مەسلەی قەیرانی ئابووری بووە، مەسلەی هاتنی پەتای کۆرۆنا بووە، بابەتی کێشە و گرفتەکان بووە لەگەڵ حکوومەتی عێراق و نەبوونی ئەو میزانیا و بودجەی کە پێویست بووە بۆ بەشێک لەو چاکسازیانەی کە ئەبووە بیکەین. اینجا ئەمە حقیقت کراوە، من حەزەکەم تەقیمەکەتان تۆزم منصفانە بێت، یعنی بە ئینسافەوە تەقیمی وەزەکە بکەن. چەندی کراوە؟ ئایا لە ئاسی تموحیەوە دەیەوە ڕازینیان ڕازینی؟ ئەمە مافی خۆتانە بڵێن وان نییە، بەڵام کراوە، یعنی بە شێوەیەکی قەتعی بڵێن دەستی پێ نەکراوە، ئەمە ڕاست نییە. کە دەڵێن بندیوار بە نەمێنێ خانەنشینی پلەی باڵا بە نایاسایی لا ئەوانەی بە نایاسایین لا ببرێن، یانیش مەقاسەی قەرزەکان بگرێت. بەڕێزان ئێمە لە حکوومەت لەسەر ئەساسی داتا و زانیاری دروست مامەڵە دەکەین، و تیمی تایبەتمەدانەوە بۆ پێداچوونەوە لە وەزارەتی دارایی، وەزارەتە پەیوەندارەکان بۆ پێداچوونەوە بە هەموو ئەو فەرمانبەرانەی کە بە ناوی بندیوارن، یانیش خانەنشینی پلە باڵان کە بە نایاسایی خانەنشین کراون، بە هەمویاندا پێداچوونەوە بۆ دەکرێت. و ئەوەی بە نایاسایی هەیە دڵنیابن لەوەی کە بە هیچ شێوەیەک لێیان قبوڵ ناکەین و لاشیان ئەبەین. بەڵام ئەمە پرۆسەیە کە پێویستە لەسەر بنەمای داتا بێ، لەسەر بنەمای بەڵگە بێ، و هەر کاتێک ئێمە ئەو کۆی گشتی ئەو داتاناشمان کۆ کردەوە و تەواو بوون، ئێمە دەست بەجێ ئەو بڕیارە پێویستانەش دەدەین لەسەری. سەبارەت بە مەقاسەی ئەوانەی کە قەرزاری حکوومەتین یان حکوومەت قەرزاری ئەوانە، من حەزەکەم ڕوونکردنەوەیەکتان پۆ بدەم. هەموو ئەو کەسانەیە کە حکوومەت قەرزی لایانە، ئەو کەسانە نین کە قەرزیان لای حکوومەتە. یعنی هەندێک کەس هەن حکوومەت قەرزی لای ئەوانە، هەندێکیان ئەوان قەرزیان لای حکوومەتە. لە هەندێک جار لەوانەیە هەمان کەس بێ، هەم قەرزی لای حکوومەت بێ، هەم حکوومەت قەرزی لای بێ، ئەوانەی کە هەم قەرزیان داوەتە حکوومەت و قەرزیان لە حکوومەت وەرگرتووە دەکرێ مەقاسەی ئەو قەرزانە بکرێ. بەڵام ئەوەی کە کەسێک قەرزی لای حکوومەتە و کەسێکی تریش حکوومەت قەرزی لای ئەوە ناکرێت، تۆ مەقاسەی ئەمە چۆنەکە؟ چونکە لەگەڵ دوو کەسی جیاواز مامەڵە دەکەی. بە یاساکردنی پاسەوانی بەرپرسان، من ئەوەشتان پێ بڵێم، ئێمە بڕیارێکمانداوە لە ئەنجومەنی وەزیران کە پاسەوانەکان ئێمە یەکەی پاسەوانی لە وەزارەتی ناوخۆ دروست بکەین بۆ ئەوەی ئەم کێشەیە بە شێوەیەکی گشتی چارەسەر بکرێت. خەڵکێکی زۆر هەیە، ئەوانەی کە لە پێشمەرگەن یانیش لە ئەنجومەنی ئاسایشن، لە هێزە چەکدارەکانن، لە پۆلیسن، ئەمانە هیچ، ئەمانە وەکو واجب هەر یەکێک بەرپرسێکە، ئامرلی وایەکە، ئامرفەوجێکە، حەقی خۆی تی پاسەوانی خۆی لەگەڵا ئەچێ لە شوێنێکی مەترسیدار دەوامە بینێ. ئەمە وەکو واجب، وەکو ئەرکی سەربازی ئیشی خۆی دەکا. بەڵام کنسولگەریەکانن یانیش پەرلەمانتارەکانن یان وەزیرن یان ئەو کەسە مەدەنیانن کە پاسەوانیان هەیە، ئەمە بڕیارێکمان هەیە کە هەموویان لە یەکەی پاسەوانی وەزارەتی ناوخۆ جێگیر بکرێن و ژمارەی پاسەوانەکانیش دەستنیشان بکرێن، هەر یەکێک بە کەیفی خۆی خاوەن فەوجێک یان خاوەن لیوایەک پاسەوان نەبێت. بە پێی وەزیفە پاسەوانەکان دەستنیشان دەکرێن، پاسەوان بۆ وەزیفە دەنرێ، بۆ شەخص دەنانرێ، بۆ ئەوەی ئەمەش بەرچاوتان ڕوون بێت.
بەڕێزێک باسیەوەی کرد کە بە حساب من سەرۆکەتی پارتی یان نوێنەرەتی پارتی دەکەم و کاقوباتی یەنەک و کاکاواتی گۆڕان و من حەزەکەمەوەتم پێ بڵێم لەو ڕۆژێ من لێرە سوێندی یاساییم خواردووە من وەکو بەرپرسێکی خزمەتگوزار لە حکوومەت کار دەکەم وەکو فەرمانبەر یان بەرپرسێکی پارتی کار ناکەم و ئەم شانازی بە پارتی بوونی خۆمەوە دەکەم بەڵام ئێستا من وەکو بەرپرسێکی حکوومەت کار دەکەم هەمان شێوە لەم کابینە لەگەڵ کاکوباد و کاک شێخاوات و هەموو کابینەکەی خۆشمان ئێمە فەرمانبەر و خزمەتگوزاری خەڵکین لە حکوومەتدا لەبەرەوە من داوا دەکەم چیتر ئێمە بە نوێنەری حزبەکان پێناسە نەکەن ئێمە نوێنەری خەڵکین کە ئێوە متمانەتان پێداوین و خزمەتگوزاری ئەو خەڵکی ئەوانەی کە زیندانی سیاسین یان خەڵکێک بە گرێبەست دامەزراوە یان ئەوانەی کە شایستەی دارایەکان یان وەکو پێویست پێیان نەدراوە ئەمەش دیسان پێداچوونەوەی بۆ کراوە لەگەڵ وەزارەتە پەیوەندارەکان قسەمان کردووە ئەوەی زیندانی سیاسی بێ ماوەی ما بێت بە هیچ شێوەیەگەمان نامانەوێ مافی هیچ کەسێک پێشێل بکرێ و ئەو کەسەی خاوەن مافە مافەکەی وەکو خۆی پێ بدرێ بەڵام ئەوەی مافی ئەوەی نییە داوا دەکەم دیسان ئێوە ڕەچاوی ئەوە بکەن کە حکوومەت پابەندی برگارە یاساەکان دەبێت و ئەو شتانە جێبەجێ دەکات کە لە ڕووی یاساییەوە ڕێگەی پێدەدرێت ئەگەر حکوومەت بتوانێت لە دامەزراندن باسیەوەتان کرد یەکەمەکان چەندین جار دووبارەتان کردەوەن گرێبەستەکان یانی شەوانەی کە وانە بێژن ئەمە دیسان دواتر با کاکە شێخاوات باسیەوە بکە هەر کاتێکی مەوەکو حکوومەت توانیمان دابینی بڕە موچەی پێویست بۆ ئەوانە بکەین لەو گۆڕانکاریە کە بەسەر موچەکەیاندا دێت ئێمە ئامادەی نەوشتانە بکەین بەڵام ئەبێ ئێمە تەنیا ناتوانین بەڵێنێکی وا بدەین کە بێ بنەما بێت بەڵێندان ئاسانە بەڵام جێبەجێکردنی بەڵێن ئەبێ ئینسان ڕازگۆ بێ لەگەڵ خۆی و لەگەڵ خۆی خۆی لەگەڵ خەڵکی خۆشی لەسەر ئەو ئەل بنەمایە هەر کاتێک ئێمە وەکو حکوومەت توانای جێبەجێکردنی بەڵێنەکانمان هەبێ بێگومان ئەو شتانەش دەکەین بەڕێزێک پرسیەوەی کردووە کە هێرشی مۆشەکی بۆ سەر هەولێر چ گەرانتیەکەیە ئێمە بەیانێکی زۆر ڕوون و ئاشکرامان دارکرد بە ناوی وەزارەتی ناوخۆوە دواتر خۆشمان توێ دواو شتانەمان کرد کە ئێمە هەڵوێستمان بەرامبەر بەمە چ دەبێت حکوومەتی یارمی کوردستان بە هیچ شێوەیەک ڕێگەنادا کە هیچ کەسێک دەست بۆ تێکدانی ئاسایشی یارمی کوردستان بات ئێمە هەر زوو دەستمان کرد بە لێکۆڵینەوە لەم بوارە و لێکۆڵینەوە گەیشتوتە ئەنجامی زۆر باش دەزانی ناوانەی کە بەرپرسم بەرامبەر بە هاوێشتنی ئەو موشەکانە کێن و ئەم زانیارانەمان لەگەڵ حکوومەتی فدرالی عێراقیش هاوبەش کردووە ئەوانیش دەست بەجێ بڕیاری وەرگرتنی ئیجراتی پێویستیان کردووە هەندێ ئیجراتیش گیراونەتە بەر بەڵام دووپاتیشمان کردوتەوە هەر کەسێک حەوڵی تێکدانی ئاسایشی هەرێم بدەتەوە ئێمە ئامادەین و توانای بەرپەچدانەوەی ئەم جۆرە هێرشانەشمان هەیە و لەبەرەوە گەرانتی ئێمەیە ئەوەیە کە هەڵوێستی ئێمەیە بەرامبەر بەوەی کە بە هیچ شێوەیەک ئێمە ملکەچ ناکەین بۆ هیچ دەستدرێژیەک و ڕێگەش نادەین کەسێک جورئەتیەوە بکات دەستدرێژی بکاتە سەر هەرێمی کوردستان پردی تووەقوت ئەم پرۆژەیە موافقەی لەسەر کراوە بەڵام بەڕێزان من بوچوونی جیاوازیشم بۆ هاتووە بەشێک لە برادەرانی ئەو ناوچەیە پێیان وایە کە ئەمە لەوانەیە لە بەرژەوەندی خەڵکەکەدا نەبێت بەڵام سەرەڕای ئەوە لە حکوومەتی هەرێم بڕیار لەسەر جێبەجێکردنی هەندێک پرۆژە دراوە لە سنووری پارێزگای هەڵەبجا یەکێک لەمانە ئەم پردەیە و من چاوەڕێی ئەوە بووم ئەوان ئامادەکاری بکەن و پێمان بڵێن کەی ئامادەن بۆ ئەوەی دەست بە جێبەجێکردنی بکەین ئایا ئێمە پەنامان بردووەتە بەر مەحکەمەی ئیتیحادی بۆ چارەسەرکردنی خلافات لەگەڵ حکوومەتی فیدرالی تاکو ئێستا ئێمە ئومێدمان وایە بە گفتوگۆ لەگەڵ حکوومەتی عێراق بتوانین کێشەکانمان چارەسەر بکەین بەڵام ئەگەر ناچار بووین و دڵنیا بووین کە هیچ نیەتێک لەلایەن حکوومەتی عێراقەوە نییە ئەو کاتە دەتوانین پەنا بۆ یاسا ببەین یانیش بۆ مەحکەمەی ئیتیحادی ببەین هەرچەندە پێم وایە ئێستا مەحکەمەی ئیتیحادی کەسێکیان کەمە کە خۆشیان لە قەیرانێکدا دەژین هێشتا ئەوانش ناتوانن وەکو پێویست بڕیار بدەن لەم کاتی ئێستادا بەڕێزێک باسی ئەوەی کرد کە بە حساب
پاره یکی زور با کمپانیای کار دادریه یعنیش پاسوانانی نوت اما نه پاره زور ابن یعنیش کسی که تر بناوی مرتضی لاخانی که کسی که پاکستانی بوا لوانه یا کنتراکت که وای هبید لبرجواندی خلق کردستان دا نبید یعنیش اتیاماتی تری بخریت پال هر بو زانیاری برستان کمپانیای کار کمپانیای یکی کردستانیه و لجیتی اوی که پشتگیری لکمپانیکانی نوخویی و کردستانی بکن من پیم خوش نیه یعنی ببه هوکار پلماری کمپانی کردستانی کام بدن و هرچند در لزور شوین او اتهامش دراوتا پال ام کمپانی که همه حزبیه یا برجواندی هم حزبه و حزبه لگلا لیست او پیتان دالن به هیچ چیه و هیچ برجواندی که حزبیه همه لگل کمپانی کار نیه هر بمزانیاری برستان مرتضی لاخانی کسی بوا که پیشتر کنتراکتی ها بوا لگل وزارت سامانه سروشتیکان بود چونیتی اداره دانی فروشتینی نوت و برای کردنی او نوتی که ل او مینای جیهان لهی ترکی که لوی دفروش را بلا مربو زانیاری ایوی برای سیمه پیدا چونوا من با کنتراکت کردوا و داواش من کردوا که تیمی که تری پسپور ل وزارت سامانه سروشتیکان لگل تیمی که تایبتی پسپوری بیانی بین بیک و با اوی آلوگوری با تیمی بلیم بره و بردنی ام ملفه بکات و امش کاتی دیوه چونکه اما پیویسته ریز لکنتراکتا که بگریم بلام لکوتای کنتراکتا که بگمان گرانکاری بسر ام خالا داده تو خلکی گیتر که جگه مطمئنی اما بن او ملفه بره و ده بن من داواش دکم یعنی او بر پرسی که روزانه 1,000,000 دلار ادزید چون به داخل یعنی حتی واجه دزین تان بکار هینا اگر اما هیا من حزکم به بلگه و بیدم به اما بیدم به دادگاه زور زورش به خوشحالی او و من خوشم پشتیوانی تان لیکم اگر بلگی تاو هبی که کسی اما کرد بی بو اوی لرگی یاسا و روبروی ببینه و هنده برای زنباس یوان کرد که هرمی کردستان سطان نواتی خلکی هرمی کردستان براو افلاس دارون بخوا من با تینگه یشتون باوریش ناکم موابید اگر براور دیوازی خوشتام کن لگل باقی مناطقی عراقی یعنیش حتی ولاتانی دراوسی یبینن که حکومتی هرمی کردستان خلکی هرمی کردستان سرارای او همو قیران و ناخوشی و نهامتی که تیده دجین بلام لروی بجیوی جیانه و زور زور باشترن لنوچکانی تر من نالم عمل آسی تو محیه مدایا خلکی هرمی کردستان زور زور شایسته ترن باشتر خزمتیان بکره ایشی باشتریان با بکره و بجیوی جیانیان لمی که هیا زور زوریش باشتر بی بلام لبراورد کردن لگل نوچکانی تر ابی ام واقعا لبرچاو بگیرین که فرمون برون به هر شوینک لشارکانی کردستان دا بگرن نالم شارکانی تری عراق برون بغدا براور دیب کن لگل بغدا بزانن لپاک خواهنی لخزمت گزاری لگیاندنی پروژکان چه جور جیوازی یک دبینن اوی یاسای خانه نشینی که لخزمت یزکانی پیشمرگه واسایش دانیا اما تیمی یاسایی من هیا پیدا چونه و باب کن اما به هیچ شیو اگل لگل ونین که مافو شایستکانی پیشمرگه و آسایش و اوانه لبرچاو نگیرین و اگر بزنین لشوینه که دتوانه نیشی باشتر بکنین بگمان اما تاپو نیه دو بریار نیه حل هر که اما بتوانین بریاری که باشتر بدهین اما آماده این پیدا چونه و کنین بلام ابه هموشتکانیش لبرچاو بگرین امکانیتی حکومت لبرچاو بگرین کاتکه لبرچاو بگرین و شوازی چونیتی جبجه کردنیشی لبرچاو بگرین اما باسی پاک کردنی لیستی شهیدان و خانانشیدان کرد امش لبرنامه اما ده های اما بشه که لو چاکسازیه که پیشکشی همان کردوا و من باسی شم کرد بلام دیاره یویتان لی نبوا که اما بدواداچون ده که اینو تیمی تایبت من دانا و با بدواداچونی همو او فرمان برو لیستی او کسانه چه بناوی خانانشیدان چه بناوی شهیدان چه بناوی بندیواره یعن هر جوره
فەرمانبەرێک کە لە حکوومەتی یارمی کوردستاندا موچەوەەر بگرێ پێداچوونەوە بە لیستەکانیاندا دەکرێ و ئەوەی شایستە بێ بێگومان ئەو کاتە لە لیستەکە ئەخرێتە دەرەوە. لێرەدا من حەزەکەم ئاماژە بە خاڵێکی تریش بدەم، چونکە زۆر جارباسیەوە دەکرێت کە ڕژەی موچەخۆر لە یارمی کوردستان زۆرە بە بەراوردکردن لەگەڵ حکوومەتی عێراقدا. ئەمە پێم وایە تەحەدێک لەوانەیە زۆر بە ڕوونی و ئاشکرەی بۆتان ڕوون نەبێتەوە. موچەخۆر لەگەڵ فەرمانبەر لە یارمی کوردستان دوشتی جیاوازن لە عێراق. بەس فەرمانبەر وەکو موچەخۆر پێناسەکرەوە و ئەو بڕەموچەی کە بە فەرمانبەری حکوومەت دەدرێ تەنیا ئەوانیان حساب کردو. ئەوانی تر وەکو خانە نشین، وەکو شەهیدان، وەکو پەککەوتە، هەموو ئەوانە لە مەسارفی سیادی بۆیان خەرج دەکرێ، حتا بەهێزە چەکدارەکانیشەوە لە مەسارفی سیادی بۆیان خەرج دەکرێ. بەڵام لە هەرمی کوردستان تەنیا و بڕەبووجێی کە بۆ ئێمەی دەنێرن بە نوقسانیەوە داوان کردووە کە هەموو پارەی و هەرچی موچەخۆرێک لە کوردستان هەیە فەرمانبەر بێ یا خانە نشین بێ یا پەککەوتە بێ بنە ماڵی شەهید بێ ئەبێ لەو بڕەموچەیە بووی دەستنیشان بکرێ. لەبەرەوە زیادبوونی ژمارەی موچەخۆر ئەوە نییە کە هەمویان فەرمانبەرن لە حکوومەت. ئەمەش بوو ئەوەی ئێوە تۆزێ بەرچاوتان ڕوون بێ. سەرەڕای ئەمە حکوومەتی عێراق هەموو ساڵ ڕێژەی فەرمانبەرانی خۆی زیاد کردووە، بەڵام بوو ئێمە لە ڕێژەیەکی سابت هێشتووتەوە و هیچ بە هیچ شێوەیەکی شامادە نەبووە ئەو ڕێژەمان بۆ بەرزکاتەوە لەسەر زیادبوونی ڕێژەی فەرمانبەر موچەی زیاتریشمان بۆ بنێرێت یان ئەو بڕەبووچەی کە بۆ بڕەبووجێی بۆ موچە سەرف دەکرێ بۆمانی زیادکەن. لەسەر کۆمپانیەکان کە خەڵکی بیانی دادەمەزرێنن، ئێمە بڕیارێکمانداوە و لەسەر هەموو کۆمپانیەکانیشمان کردووە کە پێویستە ڕێژەی دامەزراندن زۆرینەی خەڵکی کوردستان بن و ئەمەش بە شێوەیەکی ڕێژەیی زیادکە. بەڵام لە هەندێک حاڵاتی پسپۆریدا لەوانەیە پسپۆری وامان نەبێت، ئەو کاتە کۆمپانیە بیانیەکان یان حتی کۆمپانیە عالیەکان دەتوانن پسپۆری بیانی بێنن بۆ بەڕێوەبردنی شوکارەکان بەو مەرجەی کە ئەو خەڵکانە لاریمی کوردستان دادەمەزرێن ڕاهێنانیان پێ بکرێ بۆ ئەوەی فێری ئەو جۆرە پسپۆریانیش بکەن. لەبەرەوە دڵنیا بن لەوەی کە بۆ داهاتوش ئەو کۆمپانیە بیانیانە یان ناو خۆیانەی کە خەڵک دادەمەزرێنن لەسەرمان کردوون و وەکو بڕیار کە ئەبێ ئەو دامەزرانە یەکەم ئەولەویەت بە خەڵکی یارمی کوردستان بدرێ. باسی بازگەکانتان کرد کە پێنج بازگە لە بینی سلەیمانی هەولێران وڵای جێگەی داخە خۆزگە نەبووان و حەزیشەکەین هەمومان بەیەکەوە هەوڵی ئەوە بدەین ئەو بازگانە نەمێنن. ئەو ئاسەوارەی ئێوە باسی دەکەن با نەمێنێ، ئەو تەکسیە یان نازانم چییە کە لەم ئیشە لەم خەتە ئیش دەکا با شتێکی وا بکەین کوردستان بە هەموو شێوەیەک ببێ بە کوردستانێکی یەکپارچە و بەبێ ئەوەی بە هیچ شێوەیە کەسمان ئەو گلەیە بکەین کە ئاسەواری دوو ئیدارەی بمێنێ. ئێمە ئەوەی لەسەر ئێمەیە دەیکەین، بەڵام بیریشتان نەچێتەوە. ئەمە ماوەیەکی دوور و درێژە کە کاریگەریەکانی تا ئێستا ماونەتەوە و ئێمە لە خلالی ساڵێک ئێوە چاوەڕوانی یەک جار زۆرتان هەیە کە لە خلالی ساڵێک هەموو ئەو کێشانە چارەسەر بکرێن. تۆزێ مەجاڵمان پێ بدەن لە خلالی ئەم چوار ساڵە بەشکەم بتوانین ئینشەڵا هەنگاوی زۆر باشتریش باوێژین و لە کۆتایی تەوابوونی وادەکەی ئێمە نەک تەنیا ئێوە خەڵکیش هەڵسەنگاندنمان بۆ دەکە بۆ ئەوەی بزانین ئێمە تا چەند سەرکەوتوو بووین لە جێبەجێکردنی بەرنامەیکاری خۆمان و بە جێگەیاندنی بەڵێنەکانی خۆمان. پرسیارەکانتان زۆرن، ئیترە بێت تۆزە پشووتان درێژ بێت. ئەو بە ڕێزانەی ئۆپۆزیسیۆن کە دەڵێن بۆچی بە ئێمە دەڵێن حەز ناکەن حکوومەت سەرکەوتوو بێ و خەتای ئێمە نییە و خەتای ئۆپۆزیسیۆن نییە کە موچە وایە وایە و حەقی خۆتانە ڕاست. ئێوە ئۆپۆزیسیۆنن، ئۆپۆزیسیۆن مافی خۆیەتی ئەو شتانەیە کە بتوانێ بە کەلکی ئەو بێ بە کاری بێنێ بۆ ئەوەی دواتر ببێ بەدەستەڵات. ئەگەر ناتەنەوێ بمە بەدەستەڵات ئەمە شتێکی ترە، بەڵام ئەگەر دەتەنەوێ بمە بەدەستەڵات بە حەقیقەت حەقی خۆتانە ئێوە بێن گلێ و ڕەخنە بگرن. بەڵام ئەو ڕەخنە و گلێنە مە قبولیان دەکەین، بەڵام بە مەرجێک واقعی بن، لەسەر بنەمایەک بن، بەڵگەدار بن و هەر ڕەخنەیەک بێ ئێمە پێمان بکرێت چاکی بکەینەوە چاکی دەکەینەوە. ئەگەر پێشمان نەکرێ هۆکارەکانی بۆ ئێوە ئەخەینە ڕوو کە بۆچی ئەم شتانە لە دەستەڵاتی ئێمەدا نەبووە و نەمانتوانیوە چاکی بکەین. بەڵام ئێمە سوپاسی ڕەخنەکانیشتان دەکەین، بەڵام هیوادارین تۆزێ
واقعي بن لسر بنماي واقع وببلغوا اگر رخنش دقرن باو ببلغوا بيت پرسیارك هبو بو چه قرض لبستو هفت مليار بو ببستو هشت مليار اگر حكومتي چه قرض نکردو ايما هیچ من قرض نکردو بلام شتاكتان لبير نچه لو ما ويا ايما دوامان ل ترکان و ل روزنفتیش کرد که لو ما ویا او برپاره که دبوی پیام بدري واز چون که توش قیرانی دارایی و کرونا بوین توزه صبر مان لی بگرن تا که وزی دارایی باشتر دبید اینجا ام برپاره ما وتا ولا سر یک ونیا که لی من خوش نبون تنیا چاورین تا که لکاتی کتر اما بتوانین بشک لو برپاره که قرضی اوانا لسر اما بیان دینوا اما یک دو هر وقت خوشتان ازانن اما قرض نیه بشه که التزاماتا او سیمانگی که حکومت عراق لمانگی سی امانگی پینج و شش و حوت که پاره ننارد ای امش خو اخریت سر او التزاماتا داره یه بویه یعنی با کوی گشتی نالم قرضکان بوناتا 28 کوی گشتی التزاماتی داره ای بوناتا 28 ملیار باو برمو چنن نردراوی که حکومت عراق تا کویستن نیناردوا بو اوانی که دلم بو چی ناتانه و خم لگنجه کام بخون لایی بداخوا بلام اما به هیچ شویک راست نیا من زیادر لهمو تان حزکم او با گنجه خوشویستکانی اما بلین اما خم لیان لیده خوین بلام خم خواردن تانیا با قسانیا اوی اما پیمان بکره لپیناو دابین کردنی امنیت و سلامتی و بجیوی جیان و دهاتو با گنجکان اوی پیمان بکره دیکین و درگیشی ناکی او گنجی که است گنجه پیش چند سالک منال بوا خو هر امامانان بوین لسنگرکانی پیش مرگه لگل پیش مرگه بوین دفاع من لپارزگاری من دکر لم ازمونه لجیانی او کسانه و ام حکومتش به همو حولی به همو توانای خو حولی اوجد داد بو او بتواند بجوی جیانی او گنجانا و همو حولات یکانی تریش دابیم کات بلام اما پیوستی بکات اما باسمان کردو پروژه آبوری مان لبردست که چون ما بتوانین هلیکار درست کین دا مزراندن بشی کی او خلق داد مزرن همو یان دانا مزرن لحکومت من نم گوت و کسیان دانا مزرنین چونکه برادر یک باس یوی کرد که آیا نه امید بن نخیر و نه امید نبن بلان بگومان همو کسی که دانا مزرد ابه حالی کاری واد درست بکره که او خلق خوی بیوه لکردی تایبت ایشکا لشوینی که تر ایشکا که کارکشی زیادتر بدل بید حکومت ارکیتی حالی کار درست که ایتر اگر دا مزراندن به یان درست کردنی حالی کار به لکردی تایبت کردی گشتی کردی او بش باو شوی حالی کار درست کردن با گنجکان باشترین رگه بلان پیش او من داوه اکتان لیده کم تا چند ایو او ایمه مسئله حکومه خود تنیا دا بین کردنی بجیوی جیان نیه بلان تا چند توانی و مانه انتیمای نشتی من پروری لگنجکان من دا بیهالی نوا تا چند حزب سیاسی کان لبر ململانی تسکی نیو خویان ویان کردوا گنجکان ولاتکشیان لبر چاو ناشرین بید آیا اما گنج راده کشی بو اوی خزمتی ولاتکی خویب که یعنیش اوی که تشجیعیان بکی دجی دست حالات و دجی ولاتکی خوی و ولاتکی خوی خوش نوی ام گنجه دچه تا دروا بود دچه چی دکار لوی آماده لوی بچی کمترین واجب کمترین ارق به کمترین موچه ناخوشترین ایش بکه بلام لیره لوانه آماده نبی امجوره ایشانه بکه لبر او من دعواتان لیده کم پیش هموشتک گنج گورترین سرمایه و سروتی او نتوا ام نشتیمانه پیویسته پیش هموشتک خوشویستی ولاد لدلی ام گنجانه زندو بکینه و به همو مانه و به دست حالات دارو به اپوزیسیونی شوه شته کی وانه که نگر ایمه وکو حزب سیاسی ناکو کی من لگل یکتر هید یکتر من خوشناوه با ولاتکه لبرشتاوی گنجکان من ناشرین نکین اما ارکی پارلمانتار و ارکی لحنه سیاسی و ارکی حکومتیش که پیش هموشتک انتیمای نشتیمانی با گنجکان من بگرنی نوا سبارت به تو باران کردنی ترکیه لگل عراق چی تان کردوا با قربو کردنی خلق تو باران کردینی ترکیه ایمه دایم لگل
دەستەڵاتدارانی حکوومەتی تورکیا قسەمان کردووە لەگەڵ حکوومەتی عێراقیش قسەمان کردووە بەردەوامیش قسە دەکەین ئێمە ناڕازیبوونی خۆمان دەربڕیوە بەرامبەر بەو تۆپبارانانە بەڵام هەموو جار ئەوان دێن یەخی ئێمە دەگرن دەڵێن لایەنێکی دژ بە تورکیا هاتووە لێرە وەکو پەناگا هەرێمی کوردستان بەکار دێنێت بۆ دژایەتی کردن و پەلامارانی ئێمە ئێوە فەرمون ئەوانە بەدەر بکەن یانیش ڕایان بگرن بۆ ئەوەی پەلاماری ئێمە نەدەن بۆ ئەوەی ئێمەش مەجبور نەبین بەرگری لە خۆمانەوە بکەین لە جیاتی ئەوەی ئەو کەسانەی کە خۆیان وەکو بەدیل بۆ دەستەڵاتی هەرێم پێشاندەوە و نایەڵن تا ئێستا نەیان هێشتووە 800 گوندی ئێمە ئاوادان بکرێتەوە لەبەر ئەو شەڕ و ململانەیە یانیش لەبەر ئەوەی خۆیان وەکو بەدیل و ئەلتەرناتیڤی دەستەڵات پێشاندەوە نەیان هێشتووە خەڵکی گوندەکان بگەڕێنەوە بۆ حتا بەکارهێنانی زەوی کشتوکاڵی خۆشیان جا بۆ ئەوەی ئێمە ئەم تۆپبارانانە بە کۆتایی بێنین پێویستە هەموو لایەکمان لەسەر ئەوە جەخت بکەینەوە کە ئاسایش و ئەمنیەت بۆ ئەم ناوچانە بگەڕێتەوە کە ڕێز لە دەستهەڵاتی یاسایی و شەرعی حکوومەتی هەرێمی کوردستان و ئەم پەرلەمانە بگیرێت کە هەرێمی کوردستان وەکو ساحەیەک بۆ تەهدیدی ئەمنی قومی هیچێک لە وڵاتانی دراوسێ بەکار نێت هێرش لەم هەرێمە بەرامبەر بە هیچ وڵاتێکی تر نەکرێت ئەو کاتە ئێمە بێگومان دەتوانین قسەی زیاتریش بکەین لەسەر ڕاگرتنی ئۆتۆبارانانە بەڵام لە هەمان کاتیشدا لەگەڵ حکوومەتی عێراقیش ئێمە قسەمان کردووە کە چۆن ئێمە بتوانین کۆتایی بەم نەهامەتە بینین بەتایبەت کە خەڵکێکی هاوڵاتی بەداخەوە بوونەتە قوربانی پێشنیار هەندێک پێشنیارانە کە لێژنەی تەندروستی پێدا چوونەوە بکات بە هەندێک لەو شتانەی کە بەڕێزێک باسی کرد لە سەعری هەندێک لە دەرمان و ئەو شتانە ژیان شرینقەیە بەسەرچاو بە لێژنەی تەندروستی ئێمە داوان لێ دەکەین ئەگەر زانیاری زیاترتان هەیە پێمان بدەین بۆ ئەوەی ئێمە بزانین بە دوای چ شتێکدا بڕۆین سەبارەت بە بەرزکردنەوەی پلەی پێشمەرگە من حەزەکەمەوەتم پێ بڵێم پێشماوەیەک لەگەڵ وەزیری پێشمەرگە ئێمە قسەمان کردووە و لەسەر بەرزکردنەوەی پلەی پێشمەرگە کە بە شێوەی ڕێژەی زی ساڵەکانی چوو ڕابردوو دەستمان پێگر موافقەشمان کردووە بۆ بەرزکردنی پلەی ئەو بەڕێزانەی کە تا کوێستەمەوەیەکی زۆرە بەسەریاندا تێپەڕیوە موافقە کراوە ڕەزامەندی حکوومەت هەیە بۆ ئەوە یامە بکرێ باسی زەویەکانی هەشتی حەسارۆک دەکرێ لە زۆر شوێنیش دائمە لە سۆسیال میدیا ئەم شتە باز دەکرێ لە هەموو شوێنێک باز دەکرێ ئەمە حکوومەتی هەرێم پێشتر لە کاوینەکانی پێشووتر کە ئەم زەویانە تەرخان کراون بەداخەوە هیچ کارێکی خزمەتگوزاری بۆ ئەم ناوچانە دابین نەکراوە دروستکردیان دانی زەوی ئاسانە بەڵام گەیاندنی خزمەتگوزاری ئاو دەوێ کارەبات دەوێ خزمەتگوزاری تر دەوێ ئەو شتانە ئێستا ئێمە تیمێکمان داناوە بۆ پێداچوونەوە بەوەی کە تەنیا دابەشکردنی زەوی نەبێت کە بەشێک لەو زەویانەش پێشتر دابەشکراون بە ڕێزێک باسی کارتەکانی کرد ئەگەر ئێوە بچنە وردەکاری ئەم شتانە دەبینن کە ئەم کارتانە چەندین دەستاودەست کراوە فرۆشراوە هێشتا زەویەکە یەکلای نەبووتەوە کارتەکە فرۆشراوە لە بینی چەند کەسێک و هەندێک عەقارات چەندین زەویان بەیەکەوە کڕیوە و ئێستا دەیانەوێت هەمووی بەیەکەوە بیفرۆشنەوە ئەمە بابەتێکی یاساییە بابەتێکی وردە و داوامان لە تیمەکان کردووە پێداچوونەوەی بۆ بکەن و هەر کاتێکی شتوانیمان بگەینە و ئینشاءاللە لە ماوەیەکی زووشدا داوام کردووە کە ئەم بابەتە چارەسەر بکرێ بەڵام چارەسەرکردنی وابێت کە ئەو کەسەی خاوەن زەویەکەیە فعلەن بتوانێت بچێ سوود لە زەویەکەی خۆی وەربگرێ بەڕێزێک باسی ئەوەیە کرد لە گوندێک 28 ساڵە شەقامێک قیرتاو کراوە بەڵام شەقامەکانی تر قیرتاو نەکراون وڵای وابزانم ئەمە خۆی وەڵامە چونکە پێش 28 ساڵەم کابینەیە وجودی نەبووە من بەرپرس نیم بەرامبەر بە 28 ساڵ پێش ئێستا کێ قیرتاوی کردووە بەڵام ئەگەر داوا دەکەن شوێنەکانی تر قیرتاو بکرێ بەسەرچاو
بپی برنامه حکومت بپی اولویات حکومت او پی مان بکری و خوش مان گوتو مان نکتن یل شارکان ل شارو شارشککان ول دیو دیکان تریش او ل لبردست و امکانات حکومت به بتوانین بخینه برنامه کارو بیکین باسی قربوی شهیدان و زیان لکوتوان کراوه لگل عراق بله باس کراوه چندین جار تی مکانی اما ام بابتنه ان قصه ان کردوه لگل یان که قباد خوی لگل شاندکی ام بابتنه ان چندین جار لگل یان باس کراوه و دوام ان کردوه لو بش او مصارف سیادی که ترخان کراوه لو بش هرمیشی تیدا بید اینجا تا چند حکومتی عراق پابند بید بجه بجه کردنی التزاماتی خوی اما بابت که پیوسته چاوری بینو بزانین چی دکن کهی چون ده توانن موچه دا بش بگم اوی ایم توانی و مانه کردو مانه و تاکو بش توانین دهی کهین بلا بجدی من نازانم کهی ام کرونا یکو تایی پیدید من نازانم کهی ام بارو دوخنه آسایی آبوریه که دنیا گرتو توا برو و یعنی باشتر دروا هر کاته اما کرا به گمان واز یمش باشتر دبید بلا مما چاوری اونین تا کو دنیا باش بیت اینجا ایمه باش بین این ایمه حولی باشتر کردنی واز یابوری خومان من داو پیش استاش حولی او من داو با دست پی کردنوی جولای بازرگانی لیاریم با درست کردنی پروژه ایره با تشجع کردنی و برهنران و روژانش لگل همو بلاتانی دروش لگل او خلکانی که آمادن بین لکردستان و برهنام کن دوامان کردوا که بین و برهنام کن بو اوی هیچ نبی اما بتوانین جگل او کشو گرفتانی که استهن لبر کمی سعری نو تیانش لبر روخانی آبوری جیانی ایمه نتوانین هنگاوی باشتر بو هاویجن بو باشتر کردنی وزیابوری خومن حولکان بردوامن بلا من نتوانم کاتی که محدتان پی بلیم که ایمه دتوانین لفلانا کات امشتهب کهین بلا من دتوانم نیتی خومن تان پی بلیم که اوی لدست من بیتو بتوانین بی کهین با دابین کردنی موچا لکاتی خوی دا وکو خوی بگو من همو حولک دادین اینجا چند لتوانی ایمه دابید اما وزعک تحدید دکا هنده یک پرسیار تکراری من دیسان نوسیو منه تا و با نوسیو منه بلا هم پیویس ناکم من جاری که تر باسی هم که ما هنده برزن باسی ها دکن که آسواری دو اداره ما و اگر ایوار رای نگرن که رای دگرید والله ما همو حولک دادین با اوی او آسواره نمیند و معنی اوش نیه نتوانین بیکین اما قد نمان گوتوه که نتوانین بیکین بلا هم هنده ایکی پشو دریجی دوی او گریه به دست دکریت و پیویسنا که بددان بیکی توا حولی او دادین بلا هم اگر گیشتی نه اوی بریاری حاسم من هبه بریاری حاسبیش من لکاتی خوی داده بید من حزکم دواتر که آمان چگه لسر مسئله قرزکان توزه باس بکاله برو من ناشم وردکاری قرزکان هنده پرسیار هبو لسر اوی که کی زوی و بینای دا گیر کراو دا گرین دره نو من لب راپورتکم دا باسم کرد که دست من پی کردوا و هنده که گراو نتا و پروسکه بردوامه بلام دیاره گویتان لنگوا رجه مردن لسلیمانی برادر یک باسی کرد به هوی کرونا زیاده بداخوا بلام ایمه لسرتا و زور حول مانده که هنده بریاری مرکزی جبه جبه کرین لهمو پارزگاکان بلام دواتر هر پارزگاره بررزکان خویان هاتن گوتیان لیمان گرن ایمه باشتر لوازی خومن ازانین با ایمه خومن بریار بدین و حتی تحدای ده سالاتی حکومتیش کرا که گوایا ام ویروسا راست نیا و اما بوتا پوشینی هندگ کمو کرتیا و با خومن بیکینو تحداده کراو لتلویزیون قصه کراو برحال من نامه بچمنه و تفاصیل خودتان بگمان بیرتانا پرلمانتارن بای اونده دزانن سرارای او ام ایمه به هیچ شیوه اگ نامانه و لهیچ شوینه اگی کردستان خلق به هوی ویروسی کرونا به یا هیچ نخوشیه که ترگیان لدز بده بلا هم بداخوه استا لسلیمانی لحولیر و برژه که زیادر لدهوک
بست خلق جان لدز دادا امش لبر پابن نبونه بر رنماکانی تندرستی پابن نبونیش تنیا اول نیه که ریکارکانی حکومت وزارت تندرستی و ناخوی انجبجه نکردوا وکو تاک پابن نبون وکو تاک پابن نبون لخو پاراستن ولا پاراستنی کسو کارکانیشان او کسی نیوی خوی بپارزه هیچ نبی با رحم با کسو کارکی خوی دابکایان باو کسانی که تکلاویان دابید با خوی نپارزه بلان با او کسانه پارزه لوی که هیچ نبی خوی لوان دور بگرید لبرا و اوی پیویز بی با پاراستن و باشتر کردنی وزی تندرستی سلیمانی دریغی ما نکردوا چندین جار پاره پیویستیش که هبو بیه ترخان مان کردوا نکتنیا با سلیمانی با همو شارو شارشککانی تر با حلبجا با راپرین با گرمیان با سوران با دهوگ با هولیر با همو شوینکانی تریش اوی پیویز بوا کردو مانو بردوامیش دوید پرسیاری که لبو شنگار چکراوا شنگار ایما دیسان دلین شنگار با بشی که دانه براوی حریم کردستانی دزانی و لگل حکومت عراقش مقسمان کردو بداخوا دوی او احداثانه 2017 و اونه که رویان دا حریم کردستان جاری که تر بر رزامندی خلق خودی شنگار کتیان نامانوی توشی شر ببین با ادارکان بکشنوا که ادارکان کشنوا است لجر دستالات حکومتی فدرالی دایا که بداخوا جگل اوی که حکومتی فدرالی نیتوانی و هیچ خزمت گزاری اک پیشکش شنگار که بلکو بوا به میوانداری خلقی که تریش که تنیا و تنیا نهامت و نخوشیان با خلق شنگار هنوا جگل خلق شنگار بشی که زوری دانشتوانی شنگار یعنی شی او بری که منطقه سنونی اوانان ازمار آوارن و لشارکانی تری کردستان اشتجین زورینه خلکی او نوچانه استا لا دهوک و هولیر و سلیمانی او شوینانان اشتجین با گران نوی اوانه با ورگرتنی بریار لچار نوسی دهاتوی شنگار ایما داکوکی من کردوا لگل جنین پلاسخار نتوی گرتوکان و لگل حکومت عراقیش گوتو مانه که بریاری چارنوسی شنگار پیویست زورینی خلکی شنگار دا تنیا اوانه نبن که لوی مونتوا و او رجه لوی مونتوا تنیا نوینراتی خویان و رجکی خویان دکن اوانه لکن پکانن که زورینن اوانش نوینراتی زورینی خلکی شنگار و او دوره دکن لبرو و لورگرتنی هر بریاریک با دانانی برپرسی اداری و چونیتی دابین کردنی آسایشی شنگار و دوری بری ابی اوانه دستیان ابی و آماده بن و خوشیان بشدار بن لسر امش ایمه لگل حکومت عراق گیشتوینه تا تفاهم و رکوتن انشالله بم زوانش حولی جبجه کردنی داده هنده پروژه پیشنیار کراوا که بی که این من باسی پیشنیارکان ناکم اوانا وکو نوت لی خو من حال دگرین دعواتان کردوا گریبست پیدا چونوا پی بکری اما چندین جار دلیم پیدا چونوا با گریبستکان کراوا و بردواما و هنده اکی حلوش اندران نتوا هنده اکی گورانکاریان بسر دهاتوا و اما چندین جار دیسنج دوپاتی دکم اوا که بله اما همو گریبستکان دا دا چی نوا چه اوانه نفتی بن چی غیری نفتی بن و هر چی لبرجواندی حکومت یاریم دا بید اما او قبول دکه برای زک باس یوا دکه که لخاله سنوریکان گوایا من گوتو ما 15 میلیون دلار تیده چی تعقیمی او پاک کردن و اون دیتینا چید من باسی تعقیمم نکردوا که اون دیتی دا چه من باسی سکانرم کردوا و اگر ایوا بچن سیری سکانرکام کن بزانن جوری سکانرکان چونه و قیمتیان چنده و حتی او آمیرانه که بو کوالیتی کنترول بکاردن بزانن سعرکانیان چنده و او رقمی که من بی ایوام داوا به ایش شویگ او نیت بود باسی تعقیم و هنده خزمت گزاری ناکم لگل وزیری دارایش ایم قصه زور من کردو لسرم بابتا که او جور خزمت گزاریانه حکومت خوی دتوانی بیکا ایکا بلام اوانه که حکومت پیشتر امکانیاتی دابین کردنی پاره پیوستی نبوا بو دابین کردنی او آمیرو کلو پلانا که کرتی تایبت کردویتی اوانه تاکو ورگردنوی پاره خویم بردوام دبن و به همان شیوه هولی اواده دین که کنتراکتکان لخاله سنوریکانیش پیدا چونوین تیدا بکرید برای زک باسی کرد که
ولا دو حالات يوا ابو ككس لزندان دا يو ازاديك اگر ما في منا واگر من حكم لزروك برادر من اللي حكي خوم خوشبم با ازاد بكري بلا ما اگر بياسا راجيراوا ابي ريكاري ياساي بگيري اعتبر بو چونيتي ازاد كردن من ما في اوامنيه دجبة بريار ياسا هيج بريار اقدام بلام اگر برغبتي خون بيو حق من يعني من بمكشة من لما في خون خوشة بو برزيك باسي كردك خويندن و كاربا و تندرستي كزور سيرة هرسي كان وزارتي بارتين على اساس برجواندي كرتي تايبت دا بكار هاتون راست نیا هر دیاره پرسیاره که خوی دیاره بوچیم پرسیاره کرا و اما راست نیا چون که کردی تایبت اما لحکومت قط نمان گتوا و شرم من لوا نکرد و که گرنگی با کردی تایبت دادای چون که اما پیمان وایا بوجانوی آبوری و جرخانی که آبوری بهیز پیویستی با کردی تایبت اما بریاری اما ندوا ببین با سیستمی که سوسیالیستی یا سیستمی که کمونیستی که هموشت لدستی حکومت بیتو کرتی تایبت هیچ دوری پی ندرید اما لم حکومتا بروامان با پرپیدان با کرتی تایبت هیا لبروا اوی پیویست لبرچاو بگرین اویا کرتی تایبت یا کرتی گشتی کامی دتوانید باشترین خدمت با حالاتی بگینید پیوری اما رزامندی هاولاتی کم کردنی مصرف و پاره لسر هاولاتی و گیاندنی خدمت گزاری باشتره بو هاولاتی اما پیوری اما ایتر اگر کرتی تایبت بتوانی باشتر بکا بگمان اما پشتی کرتی تایبت دگری او بر رزانه باس یوان کردو که جوتیاران ضرریان پیدگاتی اما زور حول منده و لگل ولاتانی تریش قسمان کردو اما چند جار دلین همه جور کردنی آبوری کردستان یا دهاتی کردستان بشه که کردی کشتوکالا که زوری دگره تا و با چونیتی ماملا کردن لگل جوتیاران اگر حالتی تایبت هیا او حالتانه پیویسته لدادگاه اکلایی بکرنه و بلان بشوی گشتی وکو بریاری حکومت بریاری ایم اویا که پشتیوانی لجوتیاران و بر همی جوتیاران کین باوش حکومت دتوانه ام هنگاوانه بهاوی جد که هاوشتو مانه درست کردنی سایلو یا کرینوی بر همی اوانه و گران بدوی درست کردنی بازاری دروش بو جوتیاران و برهم هنرانی ناخو لسر امش لگل ولاتانی تریش قسمان کردوا که اگر ایما تنیا برهم بو پیوستی ناخویی بکار بینین ایما نتوانین سوده کی بازرگانی لیور بگرین که بتوانین لشوینی کی ترا دیسان استثماری که اینوا بلا مگر بتوانین برهم ناخویکانی خو من بشی خو من که تو زیادیش بکا بتوانین با بشکانی تری عراق بنیرین یعنیش بو ولاتانی دروش بنه لسر امش ایما کار دکین و وزیر بررزکان لسر ام خالانش زور بجدی کاریان کردو و تحدی کش دسکو تیشیان هبو و بلام ایما طموح من زور زیاتره و حزکین زیاتر لامش بکره خواهنده پرسیاری تره بوا ولام درونه تا ولی برای من دوباره ولام نادم و چون که ال رپورت که باسم کردو یانش پیشتر ام قسمان لسری کردو مثلا پلسر بازیش دیسان من ولامم دایا و جیوازی ل امتیازاتی پیش مرگه ل یک کانی هفته و هشتا من حذف کمی مبزانم من خون پیش مرگه بوم ولی قل پیش مرگ کانیش بوم ل شری داعشیش ل شنگار تاکو خانقین سردانی حمو برکانی شرم کردو لگل همو پیشمرگ کانیش بوم بشویش لگل یان خوتو لبره من حزه کمی وبزانم من اگر زیاتر ل ایوانه بقت ایوا هیچ نبی بقت ایوا خمی وزی پیشمرگ ما و به هیچ شوی لم پوستش که است ورم گرتوا لگل هاو پیمانان به یان لگل حکومت عراق به بقت ذره کی جوازی ما نکردو ل بین پیشمرگ بلینه ما یک هفته ان یک هشته یانش پیشمرگی وزارتی پیشمرگه و اگر او پیشمرگانش نبونه بگمان کس من لیره نده بوین ایم همو من پیویستا سری رز و نوازش پیش همو کسی با شهیدکان من اینجا با خبات و قربانی او پیشمرگانه دابنوینین و ممنونی شیان بین
او هر چی شتێکیش بۆ پێشمەرگە بکەین منت نییە ئەوەی نەیکەین پێمان نەکراوە. من حەزەکەم لەوە بزانم بەڵام سوپاستان دەکەم چونکە زۆرتان بە پەرۆشەوە داوای ئەوەتان دەکرد کە بە پیرخەمی پێشمەرگەوە بڕۆین و وەزی ژانیان باشتر بکەین. سوپاستان دەکەم منیش دەنگی خۆمەخەمە پاڵدەنگیەوە و ئەوەی پێمان بکری بۆ پێشمەرگە ئەبێ دریغی نەکی. یەک گرتن بەکوێ گەیشتووە ئەمە پرۆسەیەکە ئیشمان کردووە. خۆم و کاکوبات ڕاستەوخۆ لەگەڵ یەکەکان قسەمان کردووە، لەگەڵ وەزارەتی پێشمەرگە قسەمان کردووە و هەنگاوەکانیش ئێستا ئێمە دوو شتمان داوا کرد کە بیکەین. یەکێکیانەوە بوو کە یەکە ژمێریەکان بکەین بە یەک کە شکر بۆ خوا تەواو بوو و ئەمە کرا. ئەمە دەستکەوتێکی زۆر گەورەیە کە یەکە ژمێریەکانی پێشمەرگە لە دانی موچا لە یەکەی هەفتا و هەشتا و هەموو وەزارەتی پێشمەرگە ئەمە بوو بە یەک. ئەمە دەستکەوتێکی زۆر باشە و من حەزەکەمەوە بزانن ئەوەی تر چۆنیەتی ڕێخستنەوەی هەیکەلی پێشمەرگەیە لە وەزارەتی پێشمەرگە بە شێوەیە کە لە یەکەی هەفتا و هەشتاش بە هەمان شێوە بکرێ. کەس داوای ئەمە نەکردووە کە ئەم فەوجە لەگەڵ ئەم فەوجە ئەوێ بێن تێکەڵ بکرێن. تەنیا ئەوەی داوامان کردووە ئەوەیە کە هەیکەل و ڕێخستنی پێشمەرگە بکرێ بە یەک کە ئێستا لە وەزارەتی پێشمەرگە لەگەڵ هاوپەیمانان لەسەر ئەم خاڵشکاری باش کراوە، هەنگاوی باشی شاویژراوە. هێشتا بە قۆناغی دوای نەگەیشتوین، بەڵام ئومێدم زۆرە ئینشاءاللە بتوانین لەمەشا لە وەختێکی زوو هەنگاوی باشتریش بەهاوێش. بەڕێزێک باسی ئەوەی کرد کە لژنەی دەستپاکی راپۆرتی ناردووە و نازانم چی و ئەلاساس ئێمە چیمان کردووە بەوە. حەزەکەمە بزانن دۆسیی گەندەڵی کە داخراون لە دەستەی دەستپاکی بەڕێزان دەستەی دەستپاکی ئەمە سەر بە ئەنجومی وەزیران نییە، سەر بە پەرلەمانە. اینجا ئەگەر ئێوە ناڕازین لە ئەدای خۆیان بانگیان بکەن پێیان بڵێن چ ڕقنەیەکتان هەیە پێیان بڵێن بۆچی ئەمەتان نەکردووە، چونکە ئەمە بە حەقیقەت ئێمە ناتوانین ئەم لێپرسینەوەیان لێ بکەین کە ئێوە دەتوانن وەکو پەرلەمان. دەستەیەکی سەر بەخۆیە، سەر بە ئێمە نییە. ئەو بەڕێزەی کە دەڵێ ئەو کەسانەی لە زاخۆ و دۆک و شێلادزێ ویان لەکوێ بکێ گیراون، من حەزەکەم بڵێن ئەوانە بە هیچ شێوەیەک نە بە بڕیاری سیاسی یان بە بڕیاری تاکە کەسی نەگیراون، نە من نە هیچ لایەنێکی سیاسی ئەمری دەرکردنی ئەمانەی نەداوە. ئەمە لەلایەن دادوەرەوە دەستگیرکراون و ڕێکاری یاسایی هەیە بۆ چۆنیەتی هەوڵدان بۆ ڕزگارکردن و بەڕەڵاکردنی ئەمانەش. فەرمون ئەو ڕێکارە یاسایانە بگرنە بەر بۆ ئەوەی زووتر ئەوانە ئازاد بکرێت. داهاتی دەروازە سنووریەکان چەند بووە؟ وڵای من ڕقەمەکانم لەبییر نییە، من نازانم، بەڵام هیوادارم دواتر لەو راپۆرتەی کە بە داتا پێشکەشتان دەکرێ تێیدا بێ. ئەگەر نە من داوا دەکەم لە سەرۆکی دیوان و سکرتێری ئەنجومەنی وەزیران تاکو بکرێ وردەکاریەکان لە راپۆرتەکە بۆ ئێوە دواتر بنووسن کە باز دەکەن لە ئەلاساس لە ئیبراهیم خەلیل چەند بووە، لە باشماخ چەند بووە، من نازانم، بەڵام یەک شتە ئەتوانم پێتان بڵێم. لەم کابینەیە داهات لە خاڵە سنووریەکان زیادی کردووە لە چاو پێشتر، زۆری زیادی کردووە، بەڵام بەداخەوە کە جۆلەی بازرگانی کەمی کرد داهاتەکان دیسەم بەرەو کەمبوونەوە چوون. ئەگینا بە شێوەیە ڕێژەیی بێ من ئەتوانم بڵێم کە لەم کابینەیە خاڵە سنووریەکان زۆر زۆر باشتر لە پێشووتر کۆنتترۆل کراون و داهاتەکەشی کە بۆ وەزارەتی دارایی دەگەڕێتەوە زۆر زیاتر لەوەی کە پێشتر گەڕاوەتەوە. پێشنیارێکتان هەیە بۆ ئەوەی موچەی قوربانیانی کۆرۆنایان دکتۆر و پزیشک و ئەو فەرمانبەرانە بدرێت کە وەڵامە دوایتر لەگەڵ وەزیری دارایی هەوڵە دەین بزانێنەوەی پێمان بکرێ، بێگومان ئینشاءاللە تەقسیری ناکەین. بەتایبەتی ئەو کەسەی کە خەڵکی خۆی لەدەستداوە، کەسی نزیکی خۆی لەدەستداوە، لەوانەیە وەزیابووری باش نەبێت. بە پێشنیارێکی گونجاوی دەزانم دواتر ئەبێ لە ئەنجومەنی وەزیران ئێمە قسەی لەسەر بکەین لەسەر ئەو بابەت.
بۆ بە ئەلکترۆنی کردنی فەرمانگەکانی حکوومەت دواتر بە کاکوبات ئەمە خیبرای خۆیەتی خۆی زۆر ئیشی تێدا کردووە با و دواتر وەڵامیا و پرسیارەش بداتەوە. بۆ بەشێک لەو پرۆژە خزمەت گوزاریانەی قەزای کەلار یان لە گەرمیان و هەلی کار لە کۆمپانیای داناغاز من باسم کرد هەلی کار لە کۆمپانیەکان پێمان گوتوون کە ئەبێ زیاتر خەڵکی خۆمان بە شێوەی ینی ڕێژەیش بێ بە ماوە ماوە خەڵکی بیانی کەم بکرێتەوە، خەڵکی هەرێمی کوردستان دا بمەزرێن و ڕاهێنانیشیان پێ بکرێت بۆ ئەوەی نەک تەنیا ئیشیان دەستکەوێ بەڵکو فێری ئەو پسپۆریەش ببن و ئەکیت قسەیان لەگەڵەکەینەوە بۆ بەرنامەی خزمەتگوزاریش ئەبێ لەگەڵ وەزارەتی پلاندانان و لەگەڵ ئەو لێژنەیە کە پێشتر دەستنیشانمان کردووە پێداچوونەوە بکەین بزانین. بەڵام من دەزانم پرۆژە هەیە بۆ هەموو شار و شارشکەکان و ناوچەکانی کوردستان پرۆژەمان هەیە، بەڵام هەر یەکێک لە کاتی خۆیدا و ئینشاءاللە بزانین ئەوانەش هەر کاتێ بوو بە نۆرەی ئەوانە هەوڵەدەم پەلەشی تێدا بکەین بۆ جێبەجێکردنیان ئینشاءاللە. پلانی حکوومەت بۆ گەڕانەوەی ئاوارەکان بۆ شوێنەکانی خۆیان چیە؟ یەکێک لە پلانەکان ئەوەی ئەمە لەگەڵ حکوومەتی عێراق و لەگەڵ وڵاتانی دەرەوە قسەی زۆرمان کردووە بۆ چۆنیەتی دابینکردنی ئەو پێداویستیانەی کە ئاوارەکان دەیانەوێ بگەڕێنەوە. دوو شت زۆر گرنگە، یەکێک ئەمنیەت و سەلامەتیە، دوو شوێنی نیشتەجێبوون و حەوانەوە خواردن و ئەم شتانەیە. ئیتر دوای ئەوە مەسلەی خەستەخانە و نەخۆشخانە و قوتابخانە ئەو شتانە دێتە پێشەوە، یعنی ئێستا یەکێک بیەوێ بگەڕێتەوە بۆ ئەم شوێنانە، چونکە ئەم شوێنانەی لێ هاتوون لە ژێر دەسەڵاتی ئێمەدانین ئەبێ حکوومەتی عێراق بێتە سەرخەت و ئامادەش بێت بەداخەوە بەڕێزان پەرلەمانتارانی بەڕێز. ئێوە زۆر جار کە ڕخنە دەگرم، من حەزەکەم تۆزە نیم چە ڕخنەیەکیش لە حکوومەتی عێراق بگرن. ئەم هەموو کەمپە لێرە لە کوردستاندا هەن، ساڵانە ملیارێک و نیو دۆلار مەسرفیانە. حکوومەتی عێراق مەسارفی سیادی داناوە بۆ ئەم جۆرەشتانە، بەڵام فلسی سەرف نەکردووە. ئایا پەرلەمانتارێکی ئێمە ڕخنەیەکی ئاراستەی حکوومەتی عێراق کرد؟ بڵێ ئەم هەموو ئاوارە لە کوردستان هەن، چیتان کردووە بۆ دابینکردنی بژێوی ژیانی ئەوان، بۆ دابینکردنی کارەبا، بۆ دابینکردنی خوراک، بۆ دابینکردنی جلوبەرێک، بۆ دابینکردنی ئاسایشی ئەوانە، چیتان کردووە؟ هیچیان نەکردووە، کەسیشتان قسەتان نەکردووە کە دا ئەم داوایە ئاراستەی حکوومەتی عێراق بکەن. اینجا گەڕانەوەی ئەمانە پێش هەموو شتێک سەلامەتیان دەوێ، شوێنیان دەوێ، خزمەتگوزاریان دەوێ. بۆ ئەمەش لەگەڵ حکوومەتی عێراق بەردەوامین، لەگەڵ وڵاتانی دەرەوەش بەردەوامین تاکو ئەم پێداویستیانەیان بۆ دابین بکرێت تاکو بتوانن بە سەربەرزی بگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان. بەدیل بۆ مادەی 140 نییە بەڕێزان، بەڵام تا ئەو کاتە چی بکەین؟ من پێشتریش باسم کرد، ئێمە هەوڵی ئەوەمانداوە کە پێشمەرگە و جەیش بەیەکەوە دابینکردنی ئاسایشی ئەو سنوورانە بگرنە ئەستۆ بۆ ئەوەی تیرۆر و تێرۆریست نەتوانن زەرەر لە خەڵکی ئەو ناوچە دابڕێندراوانە بکەن کە ئێستا لە دەرەوەی ئیدارەی سنووری ئیدارەی هەرێمی کوردستانن. لەسەر ئەمە دوێنێش ئێمە کۆبوونەوەمان هەبووە و بەردەوام کۆبوونەوەمان هەیە کە ئێمە چی بکەین بۆ مەسلەی سیاسەتی تەعریب بوەستێندرێ لەسەر بابەتی سەرگەڕان و ئەو شوێنانەش. ئێمە زۆر بە تندی لەگەڵ حکوومەتی عێراق ڕخنەمان لێگرتن و هەڵوێستمان وەرگرت و ئەگەر ئەوان شتەکان نەوەستێنن بێگومان ئێمە ناتوانین بێدەنگ بین لەوەی کە بەردەوام تەعەددا و زوڵم لە خەڵکی کوردستان بکرێت. لەسەر بازنەی هەڵبژاردن لە عێراق پرسیار کراوە، ئەمە خەڵکیکی شارەزاتر لەوانەیە بتوانێت وەڵامیان پرسیارە بداتەوە، بەڵام ئەوەی من بزانم پێشتر کە عێراق یەک باز نەبوو، کورد یان خەڵکی کوردستان لە عێراق زۆر زۆر کورسی زیاتریان بەردەست کەوت. دواتر بە سیاسەتێکی کە بە هیچ شێوەیەک لە بەرژەوەندی کورددا نەبوو، هاتن کردیان بە لەسەر ئاستی پارێزگا، کردیان بە هەژدە بازنە
و هر پارزگاه کیش جمعه کرسیان بودست نشان کردن اما لسر بنمای هیچ احصایق نبوا گشترسیق نبوا بو اوی بزانن آیا هولیر 12 کرسی بردکی و موصل 3 کرسی برده لسر چه بنمای لسر اوی بطاقی تموینی بوا که بداخوا تزویری که زوری تیدا کرا و لالان حکومت عراق شو لسر او بنمایا ام کرسیانا دست نشان کرا و بلام لحر حالاتک دا تحدید کرا و که خلق کردستان ریجه بجدار بوان لدنگدان به هر آستک دا بید به هیچ شوه کرسی کردستان زیاد ناکا چون که پیشتر بریار درا و اونده یا هولیر اونده یا سلیمانی اونده یا حلبجه کرکوک موصل دهوک اونده یا کرد اونده بشیتی لما زیادتر ناتوانه کرسی ور بگرید اگر یک بازنهی بی ریجه بجدار بوان تحکم دکا باوی که ریجه کرسی کرد لپرلمانی عراق زیاد که یا کم که بلان بداخوا اما نکرا بویش من پیموه یک بازنهی زیادتر لبرجواندی خلق کردستان دیا اگر نه تاکو بچوک بکریتا و زرر زیادتر با خلق کردستان دکیو بلان دیسانیش خلقانی که تر هن که لسر او ملفا ایش دکن و لگفتگو دان لگل لانکانی تری عراقیش بلان یک شد هیا پیویستا لبرچاو بگرین که پرلمان عراق بریاری داو بریاری داوه که یک بازنهی قبول نیه پرسیار لسر امه آیا وکو پیشتر هجده بازنه بی یعنیش امش بچوکتر بکریت داوه استایست مناقشه لسر امه و وفودی لان سیاسیکانی کردستانیش لگل شاندکانی تری عراقی گفتگو لسر و بابته دکن پیموی لده ده کوبونوی پرلمانی لعراق دکری لسر ام بابت چه پنگاویک هبوا بو ورگرتنی اجرات یاسای برانبر اوانی پتاکی ام بلاو کردو تاوا بداخوا ایمه هجمان نکردو اگینا بلگل بردستا اوانی اتونه تسر تلویزیون اوانی کرونه ام بدروخ استو تاوا اوانی تحدای ام دکرد که دا چین و امشتا هیچ اصل و اساسی بونیا همو بلگکان لبردستن بلام وکو حکومت یاریم ایما هیچ اجراتک من برانبر ور نگرتوا اما بو غلامی او پرسیار دامزراوی خوراک و درمان با کوی گیشت اما پروژکا تقریبا براو کتایی دروا ایما جماره اک پسپور من راس پیردرابو بو اوی دامزراوی خوراک و درمان آماده بکن که بتوانید با کنترلی درمان و خوراکیش نکتنی اوانه هاورده دکرین بلکو با برهمهنانی خوراک و درمانی نوخویش همویان لو کوالیتی کنترول درباز بند در بچن بو اوی هاولاتی هست با آسودهی بکا لو موادانه که وری دگری چه خواردن بی چه خوراک بی یا درمان بی که دلنیا بی لوی که سلامت اینجا امش اما نوستاوین لسر دامز راوکه چون که کوالیتی کنترول لزوربی خالص سنوریکان داند راو و زوریش کاریگری هب و هر بو زانیاری و ریجه هاورده کردنی موادی بلیم هی موا بسرچو یعنیش هی فاسد ل ابراهیم خلیل و پیشتر که کوالیتی کنترول لوی دا بکره 40% زیاتر بو که ما و بسر چوب و اشتی خراب بو که داخل بو دوای اوای که کوالیتی کنترول لوی داندرا دوای چن مانگ امر رژه دا بزی ل 40% بو 1.0% امش لوانه لا رگا کشت که خراب بو بیت یان لوانه الکاتی پشکنینه کشت که خراب بو بیت که رژه کی زور برچاو باشه لبر و من دمی اوتم پیبل مسئله کنترل کردنی کوالیتی خوراک و درمان شته کی زور گرنگه چون که برز یک باس یوی کر شیر پنجه چند زیادی کردوا به گمان درخوار کردنی خلق به مواد فاسد نخوشی زیاد دکا و من زور سورم لسر اوی که کوالیتی درمان و خوراک ابه لدست دسته کی لجنه کی پسپور و شارزا بیت و اوانه بیت وزارت تندرستی کوالیتی درمانی خویب که وزارت بازرگانی و کشتوکال و نازانم اوانه کوالیتی خویان به دست اوانه بیت ام
دەستەیە زۆر پێویستە و ئیشیش لەسەر کراوە و تقریبان پرۆژەکەش بەرەو کۆتایی دەڕوە. بیمەی تەندروستیش وە بزانم ئەمەش دواتر بە کاکە ئاوات ئەگەر قسە هەیە لەسەر ئەم بابەتە بە وەڵامیەوە بداتەوە. من باسی ئەوەم کردی وانە بێژ و گرێبەستەکان جارێکی تر نامەوە ئەگەر ئێمە بتوانین دام مەزرێنی لەسەر ئەوە دەمێنێتەوە حکوومەت یارێم دەتوانێت چۆن دابینی پێداویستیەکان و موچەکانیان کات ئەگینە ئێمە دواتر لە ئەنجومەنی وەزیران بەردەوام ئەم بابەتە یەک لای نەبووەتەوە. ئێمە گفتوگۆی زۆریشمان لەسەر کردووە، بەردەوامیش دەبین بۆ ئەوەی ڕێگەچارەیەکی گونجاوی بۆ بدۆزینەوە. ئەو بەڕێزەی باسی ڕانیەی کرد کە لەسایی دەروازەی ڕاپەڕی نەمومان لێرە نێمە لەسایی ڕاپەڕینی هەموو خەڵکی کوردستان لێرەین، بەڵام بە سوپاسەوە دەروازەی ڕاپەڕین کە خۆم یەکەم من خۆم کە داخلی کوردستان بووم لێەوە داخل بووم لە کاتی ڕاپەڕین هاتینە قەڵادزێ و هاتینە ڕانیە و یەکەم شەو من لە ڕانیە خەوتم. اینجا خۆشم گەوای ئەوە دەدەم کە دەروازەی ڕاپەڕین بووە و بەرنامەشمان هەیە بوو ئەوەی کە بەرنامەی خزمەتگوزاری لەوێ جێبەجێ بکەین. ئەمەش لەگەڵ وەزیرە بەڕێزەکان قسەمان کردووە و چەندین پرۆژەشمان دەستنیشان کردووە کە لە کاتێکی زوودا ئینشاءاللا دەین و جێبەجێشی دەکەین. یەکێک لەوانەوە بزانم ئەو پرۆژەی قرتاوکردنەکە یەکە جەناوە باست کرد. پلانی حکوومەت بۆ تاوان دژی ئافرەتان چییە؟ بەڕێزان حکوومەتی هەرێم بڕوای تەواوی بە یەکسانی ڕەگەزی هەیە و بە هەموو شێوەیەک تاوان دژی هەر ئینسانێک پیاو بیان ئافرەت ڕەت دەکاتەوە و بە هەموو شێوەیەکیش بە شێوەی یاسایی ڕوبەڕووی ئەو تاوانە دەبێتەوە کە دژ بە ئافرەتان دەکرێت. لەبەرەوە بە هیچ شێوەیەک ئێمە جیاوازی ناکەین و هەر ئافرەتێک تند و تیژی بەرامبەری دەکرێت یاسا هەیە و حکوومەت پشتیوانی لە یاسا دەکات بۆ پارێزگاریکردن لە مافی ئافرەتان. بەڕێزێک پرسیاری ئەوەی هەبوو کە ئایا کاتی واژۆکردنی ڕێکەوتن ناتوە لەگەڵ عێراق و ئێمە ئامادەین بەس خۆ ڕێکەوتن لە بینی دوو لایەن دەکرێ. ئەبێ ئەوانیش ئامادە بن بۆ ئەوەی واژۆی بکەین. هەر کاتێک ئەوان ئامادە بوون بێگومان واژۆی دەکەین. بەڕێزێک پرسی ئەوەی کرد کە لە سیدەکان بەداخەوە هیچی بۆ نەکرەوە. سیدەکان بەداخەوە، بەڵام لەم ماوەیە بووەتە گۆڕەپانی ململانێ و پێکدادان و کەشێکی ئارام و باشی نییە. ئەگینە ناوچەیەکی زۆر سەرنجڕاکێش و خۆشە، خۆم ماوەیەکی زۆر لەوێ ژیاویشم کاتی کە پێشمەرگەش بووین لەو ناوچەیە خۆشم لەوێ بووم. دەزانم چەند ناوچەیەکی دڵگیرە و لەگەڵ بەرپرسانیش قسە دەکەین. ئینشاءاللا بزانین ئەوەی پێویست بێ بۆ ئەوێ بەپێی ئەولەویاتی شوکاری حکوومەت لە بەرچاو دەگرین. بەڕێزێک وابزانم باسی ئەوەی کرد کە ئەگەر حکوومەتی عێراق موچەی مانگی چواری داوە، بۆچی ئێوە موچەی مانگی دوو سێتان بە نوقسانی داوە؟ وەخوامە بۆتان ڕوونکەمەوە بەڕێزان. جارێ کە ئێمە لەم کابینەیە دەستەڵاتمان وەرگرت، هاتین حکوومەتمان وەرگرت، سێ مانگ قەرزی پێشینەمان لەسەر بوو، هی کابینەی پێشووتر و کابینەکانی پێشووتر. ئێمە نەهاتین بڵێن لەو ڕۆژەی حکوومەتمان وەرگرتووە موچەی ئەو مانگە دەدەین. حکوومەتی ئێمە لە جیاتی ئەوەی موچەی ئەو مانگە بدا، ئەو سێ مانگەی لە کۆڵی خۆی کرد، هێنایی گوتی من ئەو مانچەی موچەی ئەم مانگە دەدەم، بەڵام هیچ سێ مانگی پێشووترە و ئەمە کێشەی دروست کردووە. کێشەی دامەزراندنیشی بۆ ئێمە دروست کردووە، لەگەڵ حکوومەتی عێراقیش کێشەی دروست کردووە. ئێمە لەم حکوومەتە تا مانگی چوار مانگ بە مانگ موچەمان داوە، کەواتە ئێمە لە مانگی چوار موچەی مانگی چوارمان داوە، بەڵام چونکە سێ مانگ قەرزی پێشووتر بووە ئەمە بە مانگی یەک حساب کراوە. کە مانگی پێنج و شەش و حەوت نەدراوە، ئێوە بە مانگی دوو سێ و چوار حسابتان کردووە. ئەمە هەڵەکە لەوەدایە کە سێ مانگ قەرزی پێشووتر لەگەڵ ئێمە ماوەتەوە،
و اما من دوام کردو ول وزارت اداره لنجمنی وزیران اما به یک لای بکریتو است یک یک داو مزری به پی ام ریکاره به پی ام برنامه به دوی سه مانگی تر موچه امرو وره گری اخره ما چون دبید من دوام کردو اما یک لای بکریتو او سه مانگه قرضی پیشوتر لحکومت کانی پیشوتر ماونه تا اما با وکو قرض وکو چون پاشکوتی او حکومت با بو ایمه نید اما پاشکوت ناکین لم حکومت بلام قرض حکومتی پیشوتریش ور ناگری اما لگل خوی بمینه تا و موچکان وکو خوی لمانگی هشت با مانگی هشت بدره مانگی نو با مانگی نو بدره من دوام لوزارت اداره کردو ایتر اوانه به رگه ایکی درست ما با بدوز نو چون اما چاره سری او باور تبکین اگه نه به هیچ شی و یک موچه مانگی دو سه به تاوتی نه تو تا کوی ما بریمان بید بو اوی قربوی ما مستاب کرده و پارچه زوی بدرید اما ابیل انجمنی وزیران اما لگل وزارتکان باز بکنیم بزانین اما تا چند ده گنجه لگل برنامه ایمه گندلی زور لدهاتی نوت کراوه چاکسازی لکرتی نوت بکره ایمه گتو مانه چاکسازی لهمو کرتکان ده کره هیچ کرتک استثنانیه کرتی نوت به هر شتک به ایمه بزانین لشوینک حلی تیده کراوه دیکین من حزا کم اواتان پی بلیم ایوه زور دلین گندلی لکرتی نوت ده کراوه گندلی لگل خراب اداره دان دوشتی جواز اگر او سیاست نفتی که حکومتی هرم او سالانه گرتویت یا بر پیتان باش نبوه دبوه پیشترم گلیب کن بلام لو کاتی که دهاتی که زوری اهینا بو هرمو بو با بنمای درست کردنی جرخانه که آبوری بهیس همو تان دست خوشی تان دکرد استا که براو قیران در ران همو تان دیسان دلین اولا سیاستی که حالا بوا من پیموایا اوی حکومتی هرم لکاوینکانی پیشوتریش کردوانا به هیچ شیوه یک سیاستی که حالا نبوا و زورش سود لو کرتور گیراوا بلام اگر دکری بگری بست اگده پیدا چونو بکری و لشوین اگده باشتری بکن بگمان اما لوده درغیناک حکومت دستی بو گیرفانی موچه خوران نبردوا بعکس و حکومت دستی بو گیرفانی خوی بردوا اوی حکومت پیویز بو بیکا نیکا بو اوی هرچی خرجی خوشیتی خستویتی سر موچه بو اوی دست بو گیرفانی موچه خور نبا بلا مگرشتکا لطاقتی انسان در چو چی بکن یعنی موچه من بدستوا نبی بودجه من بدستوا نبی لکوی بینین او هبوا که حکومت اوش من داوتا موچه خور ایتر اما پیموانی راز به که حکومت دست با گیرفانی موچه خور بباد ام واجه لجی خوی نیا اما لچاکسازی که برینی دو موچه و سه موچه او دکره که او پیدا چونوا توا ببید و که با داتا اثبات ببید با بلگه و اثبات ببید که خلقی که واحی او کاتب بگمان برگاری وستاندنی دانی موچه با جور کسانه دادرید برایز اک باسی کرد که اوانه ای لشر قاچین لدست داو و هیچیان با نکراو بلای من امان پیسه ای را بلا من داو دا که ما کاکومید دواتر لگل وزیری شهیدان ام بابتا پیدا چونهای باب کین چون که به هیچ چه و یک اما جایز نیه و اگر پیشمرگه یک بریندار یک پکوته قاچی لدزدابه دستی لدزدابه و پیوستی به یارمتی حکومت بید اما ارکی حکومتا و هیچ منتش تیدانیه و ابه باشی جیبه جیب کین من لیست و او بلینتان پیدا دم حکومت ابي امشتان ابكا و محزقم لقل وزير امكسان ابكري من نازانم تا چند راست لواني حالات استثناء هبيت بلام هرچون اك بي پیدا چونوی بودكين بسر چاو فصل کردنی پاسوانی نو تو غاز اگر لبر نازانم هیچ خوکا اگر خوکارکان یا سایی بن اما پیدا چونو ده که بزانین اگر حکاری یاسایی هبن غلام ده دینه و اگر حکاری یاساییش نبن کس ناتوانه پیشمرگه فصل بکاد اگر پیشمرگه بید
اینجا بوی ام بابتش شته که من دعوا دکم دواتر لدیوانی سروکایتی انجمن پیدا شنوی پا باب کم. آیا دعوی قربوی خلق کردستان لعراب که نره والله ورن با همون من دعوا کن بیه که و با حکومت و با پرلوان و با دعوی قربو لحکومتی عراب کن با ملیارها دلار پاره ام خلقه لای حکومتی عراق نیان دعوا اینجا ایم بین هر قلیل خوام ممکن قیناک قلیل ایم بکن وکو حکومت نقصانین نمانتوانی و ارک کان من باش بجنین و رخ نکان تان بسرچاو بلان با بیک و نیم چرخ نه کیش لحکومت عراق بگرین و دوای قربوی ام خلک بکین و که ام هم صالا ام هم مافی او خلکی نداو و اگر حموش من بیک دن قلیکان خوام بگینین هیوادارم و دلنیاشم کاریگری زیاتری دوید. قربوی زویکانی فروکخانه انکاوا جنابت باست کرد اما ابی پیدا چونه وی باب کن چونکه من اصلا نازانم یعنی من حالاتی طیبت نبی به شوی یاسایی بدو دا چونی باب کری بلان بسرچاو بدو دا چون دکین بزنین لکوی حالا بوا با درست کردنی پروژه و مانیومنتی گوندی سوریه من اربو معلومه جنابت همو سال خوم هم یاده دکم و یاد یان دکین و چونکه غدری که زور یان لکرا با غدر شهید کران دیسانش رزو پیزانین من هیو سری رزو نوازشیان با دا انوینین درست کردنی مانیومنت تنیا لوانه ام گنده به تنیا نبی زور شوینی تر ابن بلا مگر لیره و دستی پیه کردو و دیسانمش بابته که مخوم دواتر بدو دا چونی با دکین بزانین چیه. من باسی خوان کارتکانم کرد که بو زوی گانیم پینا ام کارتانه زور یان آلگوریان پیگر فروش راون ابی همشتانه یک لعی بکرین و بزنن خوان زوی یکه که چون مامالی پیگر راو هشتا زوی دابش نکر راو کارتکه فروش راو یعنی باور بکن پیدا چونه و به هند ملف اونده کاتی ایمی بردوا اونده سری ایمی اشاندوا اگر خریکی شکاری تر بواینا لوانا دستگو تی باشترش من هوا بلام چاکرنه وی هندگ لمشتانه پیویستی بکاتا من دمیو ایوش پشوتان لگل ایمه دریج بید. پیشنیاری اداری سر بخوی با سوران اما بابت که دتوانین دواتر قصه زیاتری لسر بکین سوران شاری که زور گوره بوا و سنوری که اداری بر فراوانی لبردسته دکره دواتر بیر لواب کینه و چون زیادتر خزمتی اداریکان و خزمتگزاریکان با شاری سوران بگوازینه و ایتر اگر اما وکو سنوری که اداری سر بخو بید یعنی زیاد کردنی خدمات تو خزمتگزاری حکومیکان بید با او سنوره. نوتی سپی دابرز من باسم کرد اما گوتو مانا دا حکومت پیوستی به 260 میلیون لیتر برمیله لیتر نوتی سپی هیا لما چندی حکومت عراق و روژه کشاندی حکومت عراق بسر برشتی برز مصطفی کاظمی ها تیره اما بابت من لگل باز کرد لوی موافقه هم کرد که 100 میلیون لیتر تان بو انیرین است موافقه 5 میلیون یان کردو به حساب 5 میلیون لیتریج دکن اگر امش یان نارد ایمه وکو حکومت یاریم اگر بتوانی دا بیرش من لا اپشن لیتریج کردو اگر نه انتوانی هموی دابیم کن ایمه چون بتوانین بشه کی خوامان دابیم کن هر چون اک به بلام دیسانیش بلیم هنده شوین هن شاخاوین سرماترن لوانه بزحمتتر بن اشتا باو اش زستان ناتو نگیشتو تا او قناه بلام اگر هر کات پیویز به اویل بردست لناو چشا خویکان دا بش دکرین دواتر بو ناو چکان تریشت او کات شیوادارین لگل حکومت عراق بتوانین او بری کماوش بو مانی بنیر ایم حزکه نمو شوینه کان قیرتاو بکرین باسی قندیل کرا بلام قندیل بداخوا قندیل است خوی به بدیلی دستالات دزانید ایتر اگر لویش و توانی من وضعی آسایی بید و آساییشی سنورکه بتوانین دلنیا بین لی بگمان شایانی همو خزمت گزاریه کن و حکومت یاریم پیویستا او خزمت گزاریه بو همو شوینکان به بی جیوازی بگیند خویندنی الکترونی که برز اک باسی کرد باش نیه برزان اما هندیک جار خیاری خراب و خرابتر من لبردسته ابی یک اکیان حل بشهری لما دا
نردنی همو کتابیک یعنیش بابتی بیباک بون برامبر با ویروسی کرونا من پیم ویم خرابترین بجارده بابتی خراب اوی تو سیستم که بکید با الکترونی اگر همو بتوانن بچن لکتاب خانکان بخوینن و مترسی تشنه کردن و بلاوبونوی ویروسی کرونا نبید بگمان همو ما لگل او بجارده این بلام که اما هبید اما برای او بجارده خرابتر هنگودن این که بداخه و گیان لدزدانه با پاراستنی کتابیان و مامستان و کسوکاری کتابیان او بشه که دکره به الکترونی بخوندره وزارتی پرورده وزارتی خوندنی بالا دوی چندین تویج و دراسه و قصه کردن و راویش کردن به پسپوران گیشتونه تا امبرگاره هیوادارم ایو پشتیوانیان بن با اوی بتوانن ام قناغا بم ناخوشیه تی پرینین اگه نا آیا اما بجارده افضالی ایمه نخیر ناولا ایمش دمانه یک کتاب یکم بتوانن با کتاب خانه کم بگرن نوا بلام سیستمی الکترونی با اوی تکل نکره لگل سیستمی آنلاین سیستمی الکترونی امه همو خوین نکان با سیستمی الکترونی آماده کراون و لو شوینانه که وزارتی پرورده آماجه پیدا لوی هن کتابی یک جار پیویسته بچید ام سیستمه دانلود کاد دواتر پیویست ناکه همو جاره ایلا ابی آمری انترنتی و هبی اونا بچه خویند اواب کاتن یعنی لکاتی که محدده نخیر کتابی دتوانه هر کات خوی ویستی با هر ماوی که خوی ویستی مراجعه خویندنکی خوی بکا باو شواز الکترونی که بوی دابین کراوا یعنی یک جار و من باورش ناکم ای خلک اک بتوانه تلفونی اوی هبی یاری پی بکا با نتوانی خویندنی پی بکا یعنی اگر لهنده شوینیش نتوانه نواب کن بجارده دو همیان خراوا تا بردست لو شوینانه که هیچ جورا خدمتگزاری که الکترونی پینا گاد کتاب یکان دتوانن با کتاب خانکان برون اما وزارتی پرورده پیموی زور با وردی وردکار یکانی خستو تا رو ریگای دولی خلکان کوی که خراب پیان دو سایدی هولیر کوی اما دیسان لگل وزارتی پلاندانان به پی اولویات وزارت و برنامه حکومت سیر دکن اگین ایما آمانج مانا بطای بطی جرخانی آبوری که باز دکن یکی کلوان رگوبانکان دمانوی همون رگوبانکان باش بکن و چاکیم کنوا و لسر امش من نازانم کی بلام ازانم بگمان که لبرنامه که انده هیا برزک باسی اوی کرد که هنانی ماده کیمیایی لجاتی بنزین لحکومت باسی او او بابت کراوا لحر قالی که سنوری به من ناتوانم بلیم امیان امیان بلام لحر شوینک به چونیتی دابین کردنی بنزین که سلامتی هاولاتی و بکاربرانی لبرچاو بگیرد اما خراوا تا برباس لانجمنی وزیرانش به تیرو تسلیل سر و موضوع قسمان کردوه لبتایبت یوانی که معنین به موضوع قسمان کردوه اما بابتی که دمانوی سمتان پیبلین که نامانوی نرخی بنزین لسر هاولاتی زیاد بکره چون که بازرگان هیا دیه فیل دکا امجور موادانه دینید به نوی بنزین دیه فروش که ارزان ترل بنزین بلا هم دواتر خوی سود دکا سود ورده گره ایست ایم دوای اومان کردوا که لسوی شوین کنترول بکره اگر هاورده دکره لکاتی هاورده کردنی ابی کنترول بکره او مواده چیه اگر که هاورده دکره دواتر باس یوا دکره لنو خودی هرم دستکاری دکره موادی تری تکل دکره که دخره تا نو او شوینانه که بنزین و نفتکی تید حالا گره مخزنکان لوی کنترول بکره اینجا لدوا خال لا بنزین خانکان ابی کنترول بکره چون که بکارهنر او کسی که دچی لبنزین خانه بنزینه که ورده گره
اینجا له هر سه خاله ما دوامان کرد و که کنترلی او موادانه بکری تر بو زانیاری برستن. او پروژانه که تا است تواو نکرونه ما برنامه من هیا لا و برهنان لحکومت پیدا چونه من به همو اوانه کردو او پروژانه که پیویسته تواو بکرین پلیان تیدا بکری و اوانه تریش لسر بتایبتی و برهنر فرض من کردو لسری چون که پیشتر امتیازاتی پیدراوا شوینی پیدراوا و بلینی داوا کنترکتی هیا ابه کنترکت که خوی جبه جب که اینجا من نازانم او بابته خودم باستان کرد اماش اگر شتی که تایبت به دتوان دواتر لگل دیوانی انجمنی وزیران قصه لسر بکن لسر ورزش والا من خوشم حزکم اوی پیمان بکره با پشتیوانی ورزش بی کن لجنه یک پیدا چونه بلا لگل وزارت روشنبیری و ورزش دواتر قصه لسر دکن بزانین چیه که بس سیاسی کرا و چون اتوانی زیادر یارمتی ورزش بدهین خو چیتر ما پلی وظیفی که زور ما وای که بده سند کس ما و تو کی گورنکاری دکن دی گورنکاری کراو گورنکاری لاستی وزارت کراوا لاستی بریکاری وزارت کراوا لاستی پارسگار کراوا لاستی برابری گشتی کراوا و او شوینانی تریش که پیوسته گورنکاری بکرید لکات و ساتی خویدا او گورنکاری انا دکرین و گورنکاری تن یک جاریش نه بلوانه بر دوام بیت بلما ما پروسه که به پی پیوستی حکومت بریاری خویدا دلکی او گورنکاری انا بکات گرنگی با گوندی سیلکی و دوری بارزان و سوران و اوانه بدره برحال اما دیسان دلیم بپی اولویاتی برنامه وزارت پلاندانان حکومت سیر دکین لنده شوین لوانه پیداویستی زیادتر بید بلام بگمان همو دورکان بو ایمه وکو یکوان و اوی پیش من بکره بودا بین کردنی خزمت گزاری و همو گندیک لکردستان نک دوریک ایمه او من آواتا بلام تا چند لکاتیک دا پیمان دکری ایمه ابی ایوه توزه مراعاتی ایمه بکن چوکه ایمه امکانیاتی ایمه و توانه ایمهش سنور دارا خواب زانم تقریبا اما کرد اما ولن ولامی همو بنک با کرتی اینجا هندک شتیش اگر که کباد و که آواد تبی با ولام دن و زور سپاس ولی من سپاس هم دکم جاری کتر با گوی گرتن دان و سپاس رقنکان تان دکم و سپاسی پرسیارکانشتان دکم استاش که کباد اگر فرمود با اویش ولامی هنده لپرسیارکان داتا زور سپاس با رو کنو کند